زانکۆی سلێمانی بووە وێستگەیەکی گرنگی کۆبوونەوەی نوێنەرانی یەکێتی ئەوروپا و هەشت زانکۆی کوردستان. ئەوان بڕێککەوتن بۆ هۆڵی گفتوگۆکردن بۆ ئەوەی لەبارەی بابەتێکی گرنگ قسە بکەن، ئەویش گۆڕینی هەریەکە لە سیستمی خوێندن و پرۆگرامی خوێندنی زانکۆکانە. پێویستی بەوە هەیە کە مۆبیلیتییە کە بێواتە جوڵەیەکی خوێندکار هەبێ لە وڵاتێکەوە بۆ وڵاتێکی تر. ئێمەش چەندین ساڵ زانکۆکانی کوردستان کێشەی ئەویان هەبوو کە ئێمە لێرە نمرەوی خوێندکار هەبوو، کریدت نەبووە. ئەمە دوا سیستمەکە گۆڕێ بە ئیسیتریس ئەبێ بە کریدت وا تا خوێندکاری تر. پێویستی بەوە نابێ کە لە کوردستان خوێنی لەوێ دەرەجەکەی بۆ تەعادول کرێ. سیستمی خوێندن و پرۆگرامی خوێندن لە زانکۆکانی هەرێمی کوردستاندا بە شێوەیەکی سەردەمی دەبەسرێتەوە بە زانکۆکانی یەکێتی ئەوروپاوە بە جۆرێک کە جگە لە خوێندکاران مامۆسایانیش دەتوانن کوێیان بوێت وانەی تێدا بڵێنەوە. ئەو ئەمڕۆزش بیگومان ئۆنلاین و دیجیتالایز دیجی خۆ بینیتن وەکی سیستەمی تۆمارکردنە قوتابیا، سیستەمی سەرەدەری گەل نمرەت قوتابیا، سیستەمی کارگێری جیتاڵادەکی دێ بخۆبەگری دەبە، یعنی هەمی چارچۆڤێ کارگێری یەت زانکۆی ئەو زانستی یەت زانکۆ دێ بخۆبەگری دن و تابەن ئەڤەشی دەبێتە چەند قۆناغا دێتە جێبەجێکرێ نە کوب ساڵەکێ بەلکو حەتا 2024 ئەم بژم دێ ساڵ بە ساڵێ ئارمانجت ببینینەڤە و دێ خەلکێ مەژیکیە کوردستانێ و مامۆستای ئەمێر کوردستانێ دێوی گۆڕینێ بەرچاف بینن ئایندەیدا. چوار زانکۆی ئەوروپا نوێنەرایەتی یەکێتی ئەوروپا دەکەن و بە 1 میلیۆن ئیرۆ ئەرچی گۆڕینی سیستمی خوێندن و پرۆگرامی خوێندنیان گرتووەتە ئەستۆ کە جگە لە سیستمی خوێندن گەشەش دەدەن بە هەموو سێکتەرەکانی ناو خوێندنی باڵا. I know that this is within your strategy, the strategy of the ministry to implement Bologna process. The PRIZE project is an Erasmus Plus program funded by the European Commission, so the European Union. It's an important project. کۆمیسیۆنی یەکێتی ئەوروپا پاڵپشتییان پرۆژەیە دەکات بۆ هەشت زانکۆی هەرێم و چوار زانکۆی ئەوروپا. ئامانجی ئەم پرۆژەیە بەرزکردنەوەی لێهاتووی فێرخوازان و ستافی ئیداری و کارگەڕی زانکۆ و مامۆستایانە و یەکێک لە ئامانجە سەرەکیەکانی ئەم پرۆژەیەش بە نێودەوڵەتی کردنی خوێندنە بۆ ئەوەی بوار بدرێت بە خوێندکارانی کوردستان تا ئاڵوگۆڕی خوێندن بکەن و لە زانکۆکانی ئەوروپا بخوێنن، هەروەها بە پێچەوانەشەوە کارەسانێکی زۆر باش بکرێت بۆ خوێندکاران تا کێشەیان نەبێت لە خوێندن لە ئەوروپادا. لە ماوەی 3 ڕۆژدا شەنووکەوی گۆڕینی سیستمی خوێندنی زانکۆکانی سلێمانی، سەلاحەددین، هەڵەبجا، زاخۆ، گەرمیان، چەرمۆ، دهۆک و پۆلە تەکنیکی دهۆک دەکەن تا لە 2024دا گۆڕینی سیستم و پرۆگرامی خوێندن هەنگاو بە هەنگاو بچێتە بواری جێبەجێکردنەوە. هێمن قادر، کورد ساد نیوز، سلێمانی.